خوش استانم سلام علیکم سپرایز چی گوره گورم لو هیا بتا دا یوز یوتیوبر نه کردی درباره The Last of Us Part 2 The Last of Us بشی دو زور بتا نو گومتا دیتیا بس آیا کس به 4K ته مشای کردی نه موبایل خو بس دبین موبایل کت پر جی 4K بک یم برون له تلویزیون ته مشا کن یوتیوب بکنو اگر تلویزیون کتان کوالیتی به قوت یوتیوب شتی ته ده باشا 2016 تشوا دکا 4K يعني أم لسبل نسيت تلفزيونه كم كفوركين أو فوركين يعني بيخوارد ريكورد مكرديا كفوركيا أمون كودة بينم لتلفزيونه كم أقولش لهم بالي خوتن أه هذي بين كهيت شتكتا يستوانا بوا مثلا فورنايت إيش بكم أمون كود بينم لأتاري كم لهم بالي أمقو أه هذي بين بفوركي تسب كم لتلفزيونه كم أه هذي بين مسكوا يستاقا بليتسار تسبرويكي تسليما كي لتلفزيوني فول کوالیتی هم بس که ریکورد ده که 720 بس نه او که پلیستیشن 5 که فول کوالیتی ده داتی با ریکورد باشه و داوتانه ده کم که وی پی این چی دادنم او ویدیوی که دی که پیم گوتن وی پی این که ایش پیبکن نه وی پی این کم لدسکریپشن دانه بنای یوگا وی پی این تماعات مشاکن اگر وی پی این که بکن امریکات سده بیتون رکلام زیادر لسه ویدیوی کانم دوینه او کاتش برکس تود بمون ده بخشون مثلا اگر سی کس ویب کاتن لو ویدیوی که هی لاست آف اس پارت 2 که روژ سیمی رمزان دادنم ویدیوی که چلو هش دقیقه اگر هی اگر سی کس ویب کاتن لو آنی پینز دولاری ورگرم اویش ایلا دی بیب تا افتا دولار رو زدتانم پاره لیوتیوی دارینم لعفتا دولاری را او زدتانی پینز پینزش دارینی پاشن هیوادارم نو پشتم بین بزد دی لو ویدیوی لاست آف اس هشتانه من دی نبم لو ویدیوی زیادر چالنجکانی فورنایتی من دیدم او گیم پلان احتیادی نه زور یوتیوبر بود که باز دیم اندیو نیست دانی شاشه دکه تو اتاری دکه تو به مسای خود تصویر دکه اسم اندی دکه چالنج ولاد داد کجی حتی نتی نیکی نازنی لعنه تو بتی لچنال خود بلاک کیو بس اگر تو ببی کم کرتی بی کی کرب با قرآن گل زوش دیدیت ول عسل هیوادارم ویدیوی لاست آف اس باشی دومش تام مدر بیتن اگه عزیز تان لیه لی دسکریپشنی پیم برین اگه ناش زانت یه لی یوتیوبی لی دویب گرن گمه چی زور زور شازه سبارد با سی رو چی زومبیا باشی دو ما باشی دو ما که تاو که رگه عستان لیه باشی یکم اشتان ایل بودا کم هر سند لو یکم اشم ده نظر اکتیفی لو نها چکا دی قی برا خراپا چکا قدیم اگه ما که دی وزو فورکی دی تان لو تان دانه چکا لی پلیستیشن پینزه باشه استال لگرم بون پیتان دارم کو یوگا وی پی این دانلود دکنو پیش جیریم دکن باشه اگر اشتانه که دیرم لگرم من بزدی ایشالله اگر امن سوینا دوز بیجی نیشی می نواز نایدم اگر برک پارم بتانم لی یوتیوبی در بینم حق خو ما سوینا دوز بیم خیزانه که مبیتن عائله که مبیتن جنم دار مبیتن یوتیوب شتکن پینه داتن ام ناتانم ایش بکم و عائله مبیتن بیم لگش یوتیوب ایش بیم وانی ام دمشته شی بکم حتا حتا لگش بیم ایشالله گفزانم اشتانه سردگریتن چنا رکلامی لزور بی چنا لگو رکی یوتیوبر گو رکان دکن که زور بی تان دین هستن ایشالله هیوه دارم نپشتون بنشتی زور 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 دکن باشا لگرم بن استرا همش تک تان تیده گرم درباره دانلود کردنی یوگا وی پی ام خوش شویستان دسی پلی استور هر چند لکه لی دسکریپشنش دادرم بس با اوالش پی تام بریم دنوسن یوگا وی پی ام لسه سری دتان داتی دانلودی دکنو دست ننایکم جماعت دکن ها کما رکلام شتید د هزار بار ای برنامه کفری حق خوتی کما رکلام شربات نه لو قازان خو ها کلوز دکن اگر هاشت سرکا جماعت ایر د دکن ها زید استم ده بینن ایر ها زید استم ده بینن او تا او د دکن جماعت بس یونایټیډ سټیټس الا او د دکن کینګډوم هیز رکلام نه ات سرکا بس یونایتد استیتس دیت سری رکلام رکلام زور زور باشش دیت سری کا او ایدا دگرن او علامات کش دیارا اگر نشتا لیش نات یک سود بار اور نو سری او نا بس ای سر سری کا او ایدا گرن او جا ار رکلام شت دیت سری او جا او ایدا گرن او چوت یا او نا هی سین پوینت انا استا کنیکت بو جماعت دری تاپ تو دیسکونیکت دری دس داگر تاپ کو دیسکونیکت بینا او زګه تا وستان تاکید نو تا وی پی ان کې کرایته لسه شاشه کې انسره کنیکټډ لاجنا کې وتن او هاله واشه او ریکورد کې څنیه بزو تا استو کنیکټ
دەچێ ناو یوتیوبی؟ مەسەلەن ئەوە چەناڵی منە. باشە، ئێستا ڤی پی ئێنەکەی دیکە دابوو منێ خەتی زۆر زەعیف دەکردەوە و زۆر کەسیش پێی گوتم کە خەتی زەعیف دەکاتەوە ئەو شتانە. ئەوە یەکسەر ڕکلامی دەداتە مشە؟ ئەها دیتان؟ جماعت دەبینن؟ ئەوزە چ دەکەن لە بۆ من؟ ئێستا ئەنگۆ دەتوانن تەماشای هەموو ڤیدیۆکەی بکەن، ئەوە زیاتر سوود بە من دەگەینن. دەتوانن بەرنامە چیش داونلۆد بکەن لێرانە. ئێستا ئەو بەرنامەی دایتە من، ئەو ئەتاریە داونلۆدی دەکەی. جاروی ئەوەش دەداتێ، ئەوەشی دابمێ لە ڕکلامی. ئەوەی داونلۆد دەکەی، دەتوانن یەکسەر لادێی بێت تەماشای ڤیدیۆکەیەکی. بەزەکە تەماشای ئەو ڤیدیۆیشکەی بەزدی سوودێکی زیاتر بە من دەگەینی. هەرچەندە هەردووک سوودە داونلۆدەکە تەماشاکردنی ڤیدیۆیەکەش. ئەوزەکە هەردووچی بکەی بەزدی لۆم زۆر زۆر باش دەبیتن. ئێستا مەسەلەن سی نەفەر بیتن لە ڤیدیۆیەکی دەگاتە لە ڤیدیۆیەکی تەقریبەن دەگاتە $5. یعنی بەزدی سوودەکەی باشە. هەتا ئاخری تەماشای ڤیدیۆیەکەی بکەن ئەوە هەلا هەتا ئەو زەردە تەواو دەبی دەقەک و پازدە. ئێستا ئەو بڕێک زۆرە، هەیە کمە. ئەوزە وەڵا هەیە $5. ئەگەر تەماشای هەمووی کەن بەزدی ممنونتانم. هیچ پێویستم بە دۆنیشن نیە، بەس ئەوەم لەگەر بکەن بەسمە. هەرچەندە پارەکەی کمە بەس ئەگەر زۆر بن زۆر باش دەی بەجددی. ئێستا لە ئەو ڤی پی ئێنەی داونلۆد بکەن لە گەمەکردنی لاست ئۆف ئاسی پێی بکەن ڤی پی ئێنەکە و تەماشای ڤیدیۆیەکەی بکەن، چونکە ڤیدیۆکە 48 دەقەیە. لەوانەیە 4 جار هەر ڕێکلامێکی بێتە ناویەکە بەجددی گەمەکان داونلۆد بکەن، پاشان ڕەشی کەنەوە گەمەکان. هەر کەمەک سەند لە بۆ من دێتن، بە دۆلار نایە، بە سەند دێتن، چونکە پارەکە زۆر نییە. 99 سەند دەکا دۆلار. ئەوزە لەوانەیە هەر داونلۆد کردنەک لەوانەیە 5 سەند بی، 10 سەند بیتن، شتە چی وابی. بەس ئەگەر زۆر بن نارم ڤیدیۆ لەوانەیە بگاتە $5 بەتایبەتی ڤیدیۆ لاست ئۆف ئاسی. باشە، وە زۆر شتی تکەشە ئێستا لەگەر من تێتان دەگەین. ئەها وەکو دەبینن ئەوە تویچی ئێستا هاتە سەرەکە. ویستان ئەگەر تویچتان نییە یان هەشتیتتان بڕۆن ڕەشی کەنەوە وەرن هیچ زەرە ناکەن، بەس قازانجەک بۆ من دەگەینن. وەرن ئینستاڵی بکەنەوە لێرانە، داونلۆدی بکەنەوە، پاشان لای دێنەوە تەماشای ڕێکلامەکەی بکەن. هەتا ئاخری تەماشای ڕێکلامەکەی بکەنەوە. تا جارێ ڕێکلامی تکەشت پیشان. سلام علیکم گەڕان ولات. ئەگەر شنە هەر ئەو گەمەی تا سایتیش لە بنەوە دەبێت. ئەگەر بسنە ناو سایتەکەش و ئیسفادەشی زیاتر بم دەگەین. ئەمن زۆرەوە تا ناکەم زیاد بێزار من لە ڤیدیۆکانم، زۆرتانە ناکەم، بەس داونلۆد شتەکان زۆر مهمە داونلۆدەکانە بۆ من. باشە جەماعەت یان فەیسبووک ئەوە تا ئێستاکەم فەیسبووکم هەیە، دەچم ی خۆم هەر بە خۆشمەوە دەکەم. ئەگەر بکەتە پێشم فەیسبووکی ڕەش دەکەم بۆ دێمە ئێرانە. لێرانە لە وڵنکەی بن ڤیدیۆیەکەی ئەو ئادەی دەبینن بە زەردی ئەو دەکا عادی منە. ئەو ڕەکلامێ دەستانە سەوی دادنێن ئینستاڵ ڕەش دەکەنەوە دووبارە داونلۆد، هیچ زەرر ناکەن ئەنگۆ. بەس پژیرێکی یعنی لەو زۆرانەش نییە، بەس هەر باشە. زۆر ممنونتان دەبم بە جددی. وا جەماعەتیان چ پێ دەرن ماسنجەر، ڕێکلامی ماسنجەر یادبێت. ئێستا من ماسنجەرم هەیە. ماسنجەرم هەیە جەماعەت، دەچم ڕەشی دەکەمەوە ئەنگۆش بووە بکەن دوای وەرنەوە ناو یوتیوبی لە جێی لینکەکەی من. لە لینکەکەی من دووبارە ئینستاڵی داگرنەوە داونلۆدی کەنەوە. تێگەیشتن بە جددی ئەها بکەن، ممنونتان دەبم. یەعنی سوودەشی باش بە من دەگەنم لەو نوعینێ، بەس ئەگەر زۆرتان بن ئەوە باش دەبیتن. و ئادەکە بێلن ڕیکلامەکە کامل تەواو بیتن. ما سنجره هر شیتی مو دانلود راشم کرده و دانلودشم کرده. خوب سوره بیتن سمعت کدی که و آنت بشند آنت بشند زور شدید که ساعت توی چیم بخوم دانلود کرد رکلامی توی چی بخوم حتی نه چن عالی خوم دیتم. کال آف دیوتی، مافیا سیتی، ماسنجر، اینستاگرام، فیسبوک، زور برنامه ایت که داده سایت یا برو نه سایت که ور نداری که جەماعەت یان لە خوارێکە لە خوارێ ڤیدیۆیەکەی گەمەکتان دەداتێ
انگو هیچ زره نکن اگه خطا کتا هم فریه او تا دانلودی بکن هر برنامه بو اگه ایشیش تن پینه بو لبو پیش جیریک لبو من برنامه که دانلود کن بابا خوی دانلود بی کامل که دانلود بو لو خودان رشی بکن باشا اینستاگرام یعنی هر شده چی ده مثلا اینستاگرام تا بو اینستاگرامی رش کوا لیره ورو ایرانه لیره دانلودی که لو لناو چناله که ایم دانلودی بکن یعنی فیسبوک یعنی هر برنامه چی دی که بز دی زور ممنون دم را گوشتم نو کن زماعت یعنی او رکلامه است او گیم بشان داتون لکنمون اگه بینه که ایش پیب کن تماشا کن اکثر دانلودی بکن اکثر بمون اصاب دویتن اشتانا بز دی برا قازان زم پیدا گینی براک من دبنا که من اگرن تو بزیدی که لگش ویدیوی دب مانده بس هر باشتره که که اون دخون پیمانی دکم هر نباشتره بگاره تو اونیم اوزا او ویدیویش گل زوره اوزا اگه تم شای هموش که نگه دلو تان کتا پیش و ممنون تاندم و خوش ایستانم اتنم کتای ویدیو که اگر اشتانه که پیم گوتم حل اگرم بون بجه تان کردم بزیدی ممنون تاندم یعنی پیز ناکن گو دونیشنم کن مثلا هی دریتن پارم نیا اشتانم پا داوی پاره لکز ناکم لانه ضرورت انت من تان گس که بیتون با نیو گس که بینیو گارو دیو لکز ناکم باز اگر اشتانه بکن انگو پاره یک ددنم من که راستی ده هیچ لنگو ناروات اگر رکلامه چی یک دقیقه مثلا نات سا ویدیو که تا آخری تماشا کن چند زیادر تماشا کن اون ده سنته دیتن نبا من تیدگیش دی دولار نه بس سنته هر رکلام با دولار نیو ها بیتون هم کسک دبتا یوتیوبر باز زحمتا باز اگر ضرورت انت بکن سوده چی براک باش پیدا گات جماعت هاتین کو تای ویدیو که هر متان خوش دیدین و هر رخنه کامنت تک پیش نارکش تک تانه بو لکومنتی بنوسن با تأکیدی جواب تانده بو داکو ویدیوش دیکا و سلام علیکم خواهتان لگم.